کە هاوسەرەکەم وەفاتی کرد دەستمان کورت بوو باری مادیمان زۆر خراپ بوو لە دوای ئەوە کە ئەونە باری مادیمان خراپ بوو سوپاس بۆ خۆ مسوڵمانان یارمەتیان یاین بەڵام هیچ کاتێک وەکو ئەوە نییە سێبەری پیاوێک لەسەرت بێ دەی من جاری وا هەبووە دەردە دڵم بۆ لای لای براکەم کردووە وتومە من ئەمەوێت زەواج بکەمەوە وتویەتی ئاخر تۆ زەواج بکەی سەرکەوتوو نابی دووجار زەواجت کردووە. یا پێت ئەڵێ بۆ چیتە؟ پێم ئەڵێ بۆ چیتە پێی وتوم بە جدی پێی وتوم هەر لە ژیانی سەراحەتی خۆما ڕاستە برا گەورەکەم هاوڕێمە یانی جاری وا هەیە تەنانەت شتی زۆر شەخسی پێ ئەڵێم لە هەمان کاتا ئەمەنەی ڕەشبین کردووم ئەمەنە شتە ڕەشبینیەکانی پیشان ناوم وتویەتی ئەمە بەسەریە ئەوە بەسەریە ئەوە بەسەریە ئی پاشە وتم باشە تۆ لای خواوە هاتووی بابە خۆ من ئەم سەرەم لەبەر خۆر سپی نەکردووە ئیخر باشە ئینسان هەتا نەکەوێتە ناو حاڵەتە ڕاستیەکانەوە ئینسان زۆر جار شتەکان نازانی وا ڕوو ئەیا یان نا بەڵام لە هەمان کاتا یەعنی من زۆر جار هەوڵم ماوە لێم تێبگا من فەراغێکم هەیە تۆ لێم تێناگەیت ئەمە جاری وا هەبووە زۆر هەوڵم ماوە ئاخری نەمتوانی وتم کاکە من پێ لە لایەنی جنسیەوە پێویستمە باش وتم ئەگەر بەیانی هەڵەیەک لەم خوشکەت ببیستی نایکوژی؟ وتی وەڵا خۆشم دڵم نەیە بتکوژم بە ئامۆزاکانم ئەڵێم ڕێک ئەمە جوابی براکەم بووە باشە تۆ لە کاتێکا وا ئەڵێی ئەی بۆچی نایەڵی بە ئاشکرا زەواج کەم بۆچی کار ئاسانیم بۆ ناکەیت لە کاتێکا بە حسابی خۆی کارئاسانیم بۆ ئەکا کارئاسانیەکەی ئەوەیە ڕێگە خراپەکانم پیشانەیە ئەمانەو بەسەرێت ئەی تۆ بۆ ناڵێی بڕۆ تەجروبەکە تاقیکەرەوە کێ ئەڵێ لەمەیانە سەرکەوتوو نابی ئەمە یەکەم تەجروبەیەک بوو خوای گەورە ویستی لەسەری بوو ئەمە یەکەم و دووهەمیش بەڵام دووهەم مردن بوو هەرچەنە لە کۆمەڵگاکەی ئێمە وا بیرەکەنەوە ئەوەی تەڵاق بدرێ بە چاوێکی زۆر بەداخەوە وا ئەڵێم بە چاوێکی سوک سێر ئەکرێ تۆزێک ئەوەی مێردەکەی مردبێ تۆزێ تۆزێ شەخسێتێکی هەیە ئەوەی کە منی کوشتووە و تا ئێستا زۆر زۆر خەفەتی پێ ئەخۆم وشەی بێوەژنە باوەڕێ بێ مامۆستا وشەی بێوەژن زۆر زۆر زۆربەی ئافرەتە بێوەژنەکانی کوشتووە ئاخر بێوەژن یعنی چی ئێمە خوای گەورەم تەجروبەی بەسەر منا هێناوە بۆچی ئەبێ من بە وشەی بێوەژن بکوژرێم لە کاتێکا بەداخەوە بەداخەوە کە زۆربەی ئەو پیاوانەشی کە بەداخەوە وا ئەڵێم هەنێکیان ئیلتیزاماتی دینیشیان هەیە سەیرەکەی لە ئافرەتە بێوەژنەکان خۆیان نزیکەکەنەوە ناوی پیرۆزی ئەو ئافرەتە پاکە پیس ئەکەن بەداخەوە لە ژیانی منا ڕوویاوە باشە بۆ بە ناوی دینەوە یاخود بە ناوی یارمەتیەوە یەی ناوی من ناشرینەکەیت کە ڕووی یاوە لە ژیانی خۆما یعنی بەڕاستی من زۆر زۆر بەداخەوم بۆ ئەو پیاوانەی کە بە ناوی دینەوە یەن بە حساب یارمەتی مادی مناڵ هەتیوەکان ئەیەن بەس چاوی تەماحیان لە تۆی ئافرەت یا لە تۆی بێوەژنە ئەمە زۆر زۆر هیوادارم ئەم دیاردە بگۆڕێت. حاڵەتی وا بەسەرا هاتووە؟ بەڵێ بە ناوی یارمەتیەوە باشە هاتو خۆی لە من نزیک کردوێتەوە من وام زانیوە نیەتی پاکە باشە بەس دوای سێرم کردووە نیەتەکە 180 پلە جیاوازە ئەسڵەن وتوێتی لەبەرخوا بەڵام سێرم کردووە بەداخەوە ئەم قسە ئەکەم داوای کاری خراپی لە من کردووە باشە بەس لەبەرەوەی بێوەژنم بەس لەبەرەوەی وشەی بێوەژن لەسەر ناوی منە لەم کەیسەی ئەم خاتوونە ئازیزەیا زۆر شتمان بۆ دەرکەوت یانی بەڕاستی قورسترین شت قورسترین شت بۆ دایک ئەوەیە کە بێبەش بکرێت لە مناڵەکەی و قورسترین شتیش بۆ کچ ئەوەیە کە بێبەش بکرێت لە دایکی کە ئەمە هەردوو حاڵەتەکەی بینیوە هەردوو حاڵەتەکە هەم کچەکەی بۆتە قوربانی هەم خۆشی بۆتە قوربانی بەڵام قوربانی چی دابوو نەریتێک دەستت خۆش بێ پێمان خۆش بوو کە هاتی کە لێرە کۆمەڵێک دەردە دڵی خۆتت باس کرد لە بەرنامەی خاتوونە ئێمە لە بەرنامەی خاتوون هەمیشە پشتگیری ئەم کەیسانە ئەکەین هاوکاریشتان ئەبین یانی زۆر جار هەیە کە لە هەر لە قسەکانی ئەم خاتوونەیە دەرکەوت کە هەندێک جار ئافرەتێکی تر زوڵم لە ئافرەتێکی ترەکە هەر لە قسەکانی ئەم خاتوونە ئازیزەیا دەرکەوت کە چەنەها ئێمە کەسمان هەیە لە یەکتری تێناگەین لە ماڵێکا ئەژین بەڵام لە یەکتری تێناگەین براکانی لێی تێناگەن لە ماڵێکا ئەژین لێی تێناگەن. دایکی لێی تێناگا. زۆر جار پێیان وتوم باشە تۆ لە چیت کەمە ئێستا خانوت هەیە ماڵت هەیە کوڕت پێ گەیوە لە چیت کەمە بەس بۆ جنس چووەکەی ئەمە خۆی لە خۆیا کوشتنی نەفسی من بووە ئەم وشەی ئەم وشەی کە بەکار ئەهێنرێ باشە خۆ خوای گەورە جنسی لە ئینسانا دروست کردووە بۆچی ئەبێت من بۆ ئەوە بمرم مردن نییە سروشتی منە لەش ئافرەتێکا دروست بووە لە کاتێکا سوور ئەزانێ خۆی بەبێ ئەوە ناژی. خۆی بەبێ ژنەکەی یاخود بەبێ مێردەکەی بە من زۆر جار مامۆستا یەک شت هەیە با پێو بڵێم خوشکی خوێنی خۆم ئەزانی چیم پێ ئەڵێ خۆزگەم بە خۆت بێوەژنیت ئێ دە باشە تۆ چ تەڵاق وەرگرە دەی تۆش ئەگەر وا خۆزگە بە منە خوازی دە بڕۆ جیا بەرەوە یەعنی ئەمە ڕاست نییە ئەمانە یەعنی من ئەڵێم ئەگەر پیاوەکە گەر خراپیش بێ سێبەرە بۆت بەس نییە چاوی دوو لە ڕووی یەعنی ئەوانەی کە گوێمان لێ ئەگرن چاوی پیاوی نەفس نزمت لەسەر نییە لەسەر وشەی بێوەژن هەرچۆنە بێڵێن هاوسەری هەیە باشە ئەوەی زۆر من مەبەستمە مامۆستا زۆر مەبەستمە ئەوەی من بوومەتە زەحیە با خوشکانی تر هاوڕێیانم دەستە خوشکەکانم خوشکە دینیەکانم نەبنە قوربانی هەمان ئەوەی من.